لە تەوەری دووەماندا تیشک ئەخەینە سەر بڕیاری ژیانی تەنهایی، ئەو ژیانەی کە زۆربەمان پێی ئەڵێن single ی. بزانین ئەو کەسانەی کە بڕیاری ژیانی single ی ئەدەن و نایانەوێت بچنە نێو ژیانی هاوسەرگیریەوە هۆکارەکەی چییە؟ ئەتوانین بڵێین کە کۆمەڵگە و خێزان هەندێک جار خۆی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەم کەسانە ژیانی تەنهایی هەڵبژێرن. لەوانەیە ئێمە زۆربەمان ڕۆژانە کەم تا زۆر گوێبیستی هەندێک وشە ببین، بە تایبەتی لەو کەسانەی کە ژیانی هاوسەرگیریان پێکهێناوە. کاتێک کە کەسێک پرسیارێکیان لێکا ئەڵێن نەکەیت نەچیتە ژیانی هاوسەرگیریەوە، لەوانەیە شتێک لە ئەو کەسانە دروست بکات کە ئێستا تەنهان و ژیانی هاوسەرگیریان پێک نەهێناوە، بڵێن لەوانەیە ژیانی هاوسەردارێتی ژیانێکی زۆر قورس بێت، بەرپرسیارێتێکی زۆر قورس بێت، بۆیە ئەم ژیانەی خۆم لە ئێستادا زۆر باشترە با هەر بەم single ەی خۆم بەردەوام بم. بەڵام ئەوە لەوانەیە لە دواییدا لە کۆمەڵگادا زیان بە کۆمەڵگا بگەیەنێت، لەبەرئەوەی وردە وردە کە خێزانەکان کەم ئەبنەوانێ، ئەمەش هۆکارە بێت بۆ ئەوەی کە ئێمە لە داهاتوودا ڕێژەی دانیشتوان و کۆمەڵگاکەشمان کەم ببێتەوە. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر و ڕوونکردنەوەی زیاتر بەین لەسەر تەوەرەکەمان بە میوانداری زۆر بەڕێز مامۆستا تریفە جەلال ئاغا، ڕاهێنەری نێودەوڵەتی لە بواری گەشەپێداندا. مامۆستا سڵاوت لێ بێت و بەخێر بێیت. سڵاو لای منش، بەینتان باش. با سەرەتا لەوە دەست پێ بکەین بزانین ژیانی single ی چیە، وا زۆربەمان هەنێک کەس هەیە زۆر زۆر ئارەزووی ئەو ژیانە ئەکات و نایەوێت ژیانی هاوسەرگیری پێک بهێنێت. دەستان خۆش بێ زۆر سپاس. ئەگەر پێناسەیەکی بڵێین single ی بکەین، ئەگەر پێناسەیەکی کورتی بکەین، ژیانێکی ئاسوودەی و ئارامیە، ژیانێکی ئاسوودەی و ئارامیە. لەوەشە چێ بۆیە زۆرینەی خەڵک ئەوە هەڵەبژێرێت. بەڵام ئەمە هەموو کاتێک ڕاستە ئەم ژیانە ئاسوودەی و ئارامیە کە کەسێک نەخێر نەخێر، لە کاتێکا کە تۆڵی ژیانێکی ئاسوودەی و ئارامیە لەوانەیە لای زۆرینە ڕاست بێت و لەوانەشە بۆ زۆربەی کات ڕاست بێ، بەڵام بۆ هەندێ حاڵەت و بۆ هەندێ ژیانی تایبەتی کۆمەڵە کەسانێک لە ناو کۆمەڵگایە و لە ناو خێزانە لەوانەیە ژیانێکی کە هەڵبژێرێ بۆ ئەو زیاتر ئاسوودەی و ئارامی بێت. باشە مامۆستا single ی تەنهاییە یان single ی یەکسانە بە تەنهایی؟ نەخێر نەخێر، single ی تەنیایی نییە، چونکە تۆ جاری وا هەیە کە ئەڵێین ژیانێکی ئاسوودەی و ئارامیە، کە ئەڵێین ئاسوودەیە تۆ لە ناو ئەو کەسە لە ناو خێزانێکایە، تۆ لە ناو خێزانێکای، ئەو خێزانە دایکە باوکە خوشک و برایە خوشکە زابرازە، ئیتر کۆمەڵێک کەسن لە ناو ئەو خێزانەیە کۆبوونەتەوە. ئەمە هەمووی خۆشەویستی بۆ تۆ هەیە، تۆ خۆشەویستیت بۆ ئەوان هەیە، خەمی یەکترتە، یەکتری ئەپارێزیت، بەردەوام بەیەکەوە، نەگەر زۆربەی جاریش هەمووتان بەیەکەوە نەبن بەردەوام نیوەی ئەو خێزانە گەورەیە بەیەکەوەن و ئاگایان لەیەکە. لەبەرەوە من لەو قەناعەتەیان نیم single ی تەنهایی. ئەمە single ی، ئەی تەنهایی چییە؟ تەنهایی ئەوەیە کە تۆ بەڕاستی کەست نەبێ. لە دووبارە تەنهایی خۆی ئەبینێتەوە. ئەگەر بڵێین باسی تەنهایی بکەین، تەنهایی ئەوەیە کە تۆ کەسێ لە دەور نەبێ، لە حاڵەتێکە بە تەنها خۆت بژیت لە شوێنێکە. هەیە ئەڵێ من بێکەسم، کەسم نییە، ئیتر سروشتی وایە وا دروست بووە. لەوانەیە کەسی کەم هەبێ، ژمارەی خێزانەکانی کەم بووبێتن یان نەمابێتن، کەم بۆتەوە. ئەمە شێوازێکە لە تەنهایی. تەنیاییەکە توێژینەوە ئەکرێت، توێژینەوە کراوە. باشە ئێستا لە هەندێک لە وڵاتانی دەرەوە، لە وڵاتە ئەوروپیەکانە بە تایبەتی، کەسێک ئەگەر هاوسەرگیریشی کردبێت، مناڵیشی هەبێت، تەنهایی ئەویستم بڕۆمە سەر تەنهایی هەڵەبژێرێت، شوێنێک دیاری ئەکات لە دەرەوەی ئەو شارەی خۆی، دوور لە جەنجاڵی، شوێنێک دیاری ئەکات، بە خێزانەکەی ئەڵێ، خێزانەکەی تێگەنێ کە ئەم پێویستی بە تەنهاییە بۆ ماوەی مانگێک. باشە ئەمە تەنهاییە؟ ئەمە تەنهاییە. ویستم بڵێم ئەوەیان تەنهاییە کە تۆ جاری وایە و کەساڵە بێ کەسم. ئەمە جۆرێکە لە تەنهایی کە ئەڵێ من هەر خۆم کەسم و پشتم نییە و کەسم نییە و لە کاتێکا کە هانای بۆ بەرم. جۆرێکی کە لە تەنهایی ئەوەیە کە تۆ لەوانەیە لە ناو دنیای خەڵکا بیت بەڵام هەست بە تەنهاییەکەی. هەست بە تەنهاییەکە چییە؟ لە ناخەوە تۆ هەست بە تەنهاییەکەی. لەوانەیە لەو کەسانەیا ئەو کەسەی تیا نەبێت کە تۆ بتوانیت بە تەواوەتی لەگەڵێ ئارام بیت، قسەی دڵی خۆتی بۆ بکەی، کێشەکانتی بۆ باس کەی، هەست بکەی کە لە کاتێکا کە تۆ تووشی شتێکە بیت بێخەمیت، یعنی بەبێ ئاوڕانەوە بەبێ بیرکردنەوە بێخەمیت، یەکسەر ئەو کەسە لە پشتە بۆ هەموو شتێک لەگەڵ تۆیایە. جاری واش هەیە جەنجاڵی ژیان وار لێ ئەکا هیلاک بیت، دەروونە هیلاک بێت. کاتێک کە هەست بەو هیلاکی دەروونیە ئەکەیت، ئیتر هیلاکی جەستە وات لێ ئەکا، هیلاکی دەوروبەر وات لێ ئەکا، ڕەفتاری کەسانی دەوروبەرت وات لێ ئەکەن، کۆمەڵە شتێ وات لێ ئەکات دەروونی ئەن تۆ هیلاک بیت لە ناخەوە زۆر زۆر ماندووی. لەو کاتە لەوانەیە تۆ هاوسەرگیریشت کردووە، خێزانیشە هەیە، مناڵیشە هەیە، کەس و کاریشە زۆر لە دەورە، بەڵام پێویستت بەوەیە خۆت بڕۆی دەروونی خۆت ئارام کەیتەوە، شوێنێک هەڵەبژێری. یا جاری وایە دانیشی ئەڵێ ئای خۆزگە یەک هەفتە ئەڕۆشتمە شوێنێکەوە. نە کارەبای لێ ئەبوو، نە خەڵکی تیا ئەبوو، نە دەنگە دەنگی تیا ئەبوو، نە ڕووناکی تیا ئەبوو، ئیسراحەتم بکردایە. کاڵێ ئیسراحەتم بکرایە، ئەوە ئەو تەنهایەیە کە هەموومان لەوانەیە لە حاڵەتێکا بۆی بگەڕێین. زۆر باشە با ئێمە بێینەوە سەر single یەکە. ئەتوانین بڵێین کاتێک کە کەسێک لە ژیانی خۆیا single ی هەڵەبژێرێت و ئیتر نایەوێت ژیانی هاوسەرگیری پێک بهێنێت، ئەکرێ بڵێین هەندێ جار کۆمەڵگە خۆی کاریگەری هەیە بەسەر ئەوەی کە ئەم کەسە single ی هەڵبژێرێت، ئەکرێ بڵێین خێزان لە لایەکی ترەوە کاریگەری یان هەنێ جار هاوڕێ کاریگەری هەیە؟ زۆر ڕاستە ئەمە هەمووی کاریگەری هەیە هۆکارەکان زۆرن هۆکارەکان جاری وایە ئەو کەسە خۆیەتی هەر خۆی بە سروشتی دروستبوونی ئەو کەسە حەز ئەکات خۆی بە single ی بمێنێتەوە و حەز ناکا بە کەسێکی کە بەشداری بکات لە ژیانیا و لە تایبەتیەکانیا. خێزان پەروەردەی خێزان زۆر کاریگەری هەیە نەتیجەی ئەوەی ئێستا کە ئەزانین پەروەردە کەوتووە بە چ بارێکە لاواز بووە بەڕاستی پەروەردەی ئەوسا نەماوە هەرچەند دنیا بەرەو پێشەوە ڕۆشتووە پەروەردە زۆر کاریگەری هەیە بەوەی کە مناڵەکە بەخێوەکات هەتا ئەو ڕۆژی کە هاوسەرگیریشەکات ئەگەر دایک و باوکەکە لەم لاولای قۆڵی نەگرن وا هەستەکا کە قۆڵیان بەرای ترەوە کەوێ بە عەرزە. ئەمە وای کردووە کە تۆ هەست بە بەرپرسیارێتی نەکەی. چونکە خۆی کاتێک کە وتمان single ی پێناسەکەی ئەوەیە، لەوەیشەوە هاوسەرگیری پێناسەی خۆی هەیە، ئەوەیە کە شەریکایەتییە، هاوڕێیەتییە، هاوڕێیەتی و شەریکایەتی و ڕێزگرتنە، ئەمە هاوسەرگیرییە لەگەڵ خۆشەویستی. کاتێک کە ئەو ئەو بەرپرسیارێتییە ناتوانێت بگرێتە ئەستۆ، یەعنی تەمەنی کۆلێژ تەواوەکە، زانکۆ تەواوەکە، لەوانەیە بڕواتە دنیای جیهانی کاریشەوە، بەڵام لەگەڵ ئەوەشا فێر نەکراوە، بە شێوازێکی وا پەروەردە نەکراوە کە چۆن متمانە بە خۆی بکات، کە چۆن هەست بە بەرپرسیارێتی بکات، لەبەرئەوە لای قورسە ناتوانێت ئەو بەرپرسیارێتیە هەڵگرێ، بیرەکاتەوە ئەڵێ من بەقەر ئەو بەرپرسیارێتیە نیم. پاشانیش کۆمەڵگا، کۆمەڵگا و دەوروبەر و هاوڕێ، جاری وا هەیە ئەو کەسە کۆمەڵێ هاوڕێ هەیە زەواجیان کردووە، هاوسەرگیریان کردووە، کە سەیرەکات یەعنی ئەگەڕێ لە ناویانە بۆ یەکێکیان کە بڵێ من ژیانم ژیانم ئاسوودەیە یەعنی لە ناو ئەوانەیە هەرچی کامێ لەوانە یەت لەگەڵیا پێی ئەڵێ ئەڵێ خۆزگەم بە خۆت پێی ئەڵێ قەت هاوسەرگیری نەکەی سەیری ژیانیان ئەکات کۆمەڵێ کێشەیان هەیە موشکیلەیان هەیە گەیشتوون بەوەی مناڵیان دروست کردووە لە پاش ئەوەی کە مناڵەکەشیان دروست کردووە بەڕاستی ئەو بڕیارە قورسە تۆ بڕیارێ ئەوە بەی مناڵ دروست کەی چونکە ئەو مناڵە بەرپرسیارێتیە لە ئاست لە شانی تۆیا کە چۆن گەورەی بکەی چۆن پەروەردەی کەی ئەو بڕیاری ئەوەشیان ناوە مناڵیشان دروست کردوە دوای ئەوە یەعنی پەشیمانە دوای ئەوە ئەڵێ خراپترین هاوسەر پرۆسە هاوسەرگیریە کۆمەڵگاش ئیتر هەمووی کۆمەڵە کاریگەری تێ ئەکات لەبەرئەوەی زۆر جار ئەگەر ئەو کەسە کەسێک هەڵەبژێرێ ئەگەر بە دڵی خێزان و کۆمەڵگا نەبێت هەمووی قسەی پێ ئەڵێ هەمووی تانە و تەشەری لێ ئەیات هەمووی توانجی لێ ئەیات ئەمە وای کردووە خەڵک ئەترسێ یەعنی لە پرۆسەکە ئەڵێ من ئەگەر ئەو کەسە بێنم هاوسەرگیری لەگەڵ بکەم ئەو ڕازی نابێ ئەو ڕازی نابێ ئەو قسەم پێ ئەڵێ ئەو ئەڵێ تۆ سەیری کە هاوسەرگیری لەگەڵ کێ کردووە ئەمانە هەمووی کاریگەری زۆر زۆرە لەسەر ئەوەی کە ژیانی single ی ئێستا زۆر زۆر بۆ و هۆکارێکی کەش هەیە ئەوەیە کە جاران خەڵک ئەبوایە بیخوێنایە مناڵ پەروەردە ئەکرا فێرەکرا ئەبوایە بیخوێنایە پاشان تەعینە بوو دائەمەزرا لە فەرمانگەیەکا لە شوێنێکا کاریە کرد دوای ئەوە بوایە پرۆسەی هاوسەرگیری بکردایە لەبەر ئەوەی خێزان ڕێی پێ نەئەیا دانیشێ لە ماڵەوە بێت و بڕوات و هاوسەرگیری نەکا کە لە تەمەنێک ڕۆشت بەڵام ئێستا سەیرەکەیت زۆربەی خەڵک بەڕاستی باری ئابووری خۆی وەکو تاک ئەگەر کارێکی کردبێ یا دامەزرابێ باشە بۆ نمونە ئۆتۆمبیلێکی هەیە کە ئیش و کارەکانی خۆی پێ بەڕێوە بە ماڵێک هەیە جاران زۆربەی خەڵک کرێچی بوو خەمی ئەوەی بوو دایک و باوکەکەی گەر من بمرم مناڵەکەم لە کرێچێتیا دوایی تووشی کێشە و ئەمە ئەبێت لە دوای خۆم لەبەرو خەمی بوو زوو بیاتە دەست یەکێک یا کچەکەی یا کوڕەکەی کەسێکی بۆ بێنێت و خۆی ژیانێ دروست کات و تووشی ئەو کێشانە نەبێ بەڵام ئێستا سەیرەکە ئەڵێ من مووچەی خۆم هەیە پارەیەکم هەیە لە کارەکەم دەستمەکەوێ سەیارەم هەیە ژیانم هەیە دوای ئەوە لە ماڵە خێزانم هەیە برا و باوک و دایک و خوشک و ئەمانە هەمووی خۆشیانەوێم نازم هەڵەگرن هەچێک بڵێم بۆم ئەکەن و هیچ کێشەم نییە، کە سەیری هاوڕێکانێکە هەموویان لە پرۆسەیەکی هاوسەرگیرییا تووشی کێشە بوون و کۆمەڵە شت هەیە ناتوانن بیکەن و بۆیان نالوێ و بۆیان ناگونجێ، بیرەکاتەوە سەیرەکا ئەڵێ من بۆ خۆم بخەمە ئەو. پرۆسەیەوە، من لەم ژیانە خۆشەی خۆم و ئاسوودەیی و ئارامیی خۆمە بۆ ئەوە هەڵبژێرم بڕۆمە ئەوەوە. ئەمانە یەعنی تەقریبەن زۆربەی زۆریان هۆکاری ئەوەن کە single ی بەو شێوازێکی ئاوا باشە مامۆستا کەسانێک هەن کە single ن بەختەوەری لەوەیە ئەبیننەوە کە هەنگاوێک بنێن و هاوسەرگیری بکەن باشە کەسانێکیش هەن کە هاوسەرگیریان کردووە بە پێچەوانەوە ئەڵێ من کاتی single ەکەم زۆر باشتر بوو زۆر خۆشتر بوو ئەمە بە نمونە باشە کە شەرت نییە هەمووی کە ئەڵێم 100% هەمووی وابێ کا بەختەوەریەکە لە کامیانایە؟ کەسە single ەکە هەنگاوە نێ بەس کەسەکەی کە هاوسەرگیریشی کردووە بەشێک لەوانی هاوسەرگیریان کردووە ئەیانەوێ هەنگاوێ بگەڕێنەوە دواوە کامیان بەختەوەریەکە ئەتوانێ بەدەست بێنێ؟ هیچ شتێک لە کات و بابەتێک ێنی باسیەکەیت یاخود توێژینەوەی لەسەرەکەیت بەپێی توێژینەوەکان و ئەو قسانەی کە لەسەری کراوە لەلایەن پسپۆڕانەوە هیچ شتێ لە دنیایا ناتوانین بڵێین ئەمە 100% ئەمە بەختەوەریە ئەمە 100% بەختەوەری نییە. یا ئەمەیان تەواو ئەم ڕێگایە ڕێک ئەڕوات بۆ ئەو شوێنە، هەموو شتێک ئەو بابەتانە بە تایبەتی بابەتە کۆمەڵایەتیەکان ڕێژەییە. جاری وا هەیە لە single یا ئەوەی کە بەختەوەری لە single یا لە هاوسەرگیریە ئەبینێتەوە ئەوەنەی من بینیومە و گوێم لێ بووە و ئەوەنەی کە توێژینەوەکانیش باسیان کردووە زۆربەی ئەوەیە لە تاو قسەی کۆمەڵگا حەز ئەکا پرۆسەی هاوسەرگیری بکات و ئەو بەختەوەریە لەویا ئەبینێتەوە. کاتێک کە لە شوێنی دەوامەکەی دانیشێت قسە ئەکەن ئەم هەست بە کەمی ئەکات، لە خێزانە هەست بە کەمی ئەکا، پورزایەکی زەواجەکە ئەم هەست بە کەمی ئەکات. بە خەیاڵی کۆمەڵگا ئەم کەسە لە کەمیەتی یان لە ئەوەیە کە کەموکورتیەکی تایە یان کە ئەوەیە کە کەس بە دڵی نەبووە بۆیە کە هاوسەرگیری نەکردووە. ئەم شتانە هەمووی کۆ ئەبێتەوە لای ئەم کەسە، ئەبێ بە زەختێک لە مێشکیا ئەیەوێ بتەقێتەوە. تەقینەوەکەش چییە؟ ئەوەیە کە خوا خۆیەتی کەسێک پێی بڵێ یان کوڕێک بێ کچێک هەڵبژێرێت، کچێک سەیری کات و پێی ڕازی بێت و یەکسەر هاوسەرگیری لەگەڵا بکات. ئەمە لەم حاڵەتەیا تۆ لەبەر کۆمەڵێ قسە و لەبەر کۆمەڵێ لۆمەکردن ئەم پرۆسەیەت ئەنجام داوە، ئەکید فەشەل ئەهێنێت و هیچ سەرکەوتنێک بەدەست نایەنێ و هیچ بەختەوەریەکیشی تیا نییە. چونکە هاوسەرگیری خۆی پرۆسەیەکی بەپێی وتەی زانایان و توێژینەوەکان پرۆسەیەکی هاوشەریکییە بەڕاستی یەکەم، دووهەم ئەڵێ شتێکی یەعنی تەکوینێکی قوتبییە، کاتێ هەموومان ئەزانین کە شت گەیشتە قوتب گەیشتە لوتکە یەعنی ئیتر ئەمە هیچی تیا نامێنێتەوە بۆ کۆمەڵە شتیکە کە ئەڵێ قوتبیە تەبعەن هاوڕێیەتیە ئەمە لە پێش هەموو شتێکە پرۆسەکە پرۆسەیەکی هاوڕێیەتیە پەیوەندیەکی هاوڕێیەتیە پاشان ئەبێ بە شەریکی لە کۆمەڵێ شتا ئەم دوانە بن بە شەریکی یەک پاشان ڕێزگرتن پاشان خۆشەویستی ئەمە پێچەوانەی ئەویترە کە ئیهمال کردنە کە ئەمە ئیتر ئەڵێ ئیهمال کردن لە قوتبە لەبەر ئەوە کە لە پرۆسەی هاوسەرگیریا ئەو دوو شتە ئەبینیت هەردووکیان لە لوتکەیان بەڕاستی اینجا ئێمە هەر بە تایبەتیش بەگشتی وەکو وەکو مرۆڤ کاتێ ورد دەبینەوە لە شتەکانی دەورمان هیچ شتێکمان لە ناوەندا نەگرتووە لە ناوەندا وەکو چۆن ئەڵێ خیر الامور اوسطه یعنی هیچ شتێ لە ناوەندا ناگرین لە هەموو شتێکا یە لە خواری خوارەوەین یا یەکسەر حەزەکەین بڕۆینە لوتکە لەبەرەوە کەسمان ڕازی نین لە ناوەندا بوەستینەوە و ئەو پرۆسەی هاوسەرگیریەش زۆر کەمی ئێستا ئێمە لە ناوەندا ئەیبینین هەر هەمووی یا ئەیەوێ بگاتە لوتکە ببێ بە شتە خەیاڵیە جوانەکەی کە لە مێشکە وێنای بۆ کردووە یان ئیتر لە خواری خوارەوەیە ئەمەیان بەو شێوازەیە بۆیە ڕێژەییە ناتوانین بڵێین هاوسەرگیری بە تەواوەتی 100% بەختەوەریە بەڵام ئەوەیە single ەکە بۆ ئەوەی لە کۆمەڵێ لۆمە و قسە و ئەم شتانەی ناو کۆمەڵگا ڕزگاری بێ و هی خێزان بێتە دەرەوە ئەڕوات ئەو پرۆسەیە بە ئەنجام مامۆستا ئەو شتە خەیاڵیە جوانەی کە باسیەکەی ئەوەی کە خەیاڵە social media ئەمەی دروست نەکردووە من دوو هاوسەر هاوسەرە بینم کە بەردەوام نانە خۆن بەیەکەوە snap ی خۆیانەکەن پێ ئەکەنن بەڵام لەگەڵ مۆبایلەکەیان دانا ڕەنگە ئەسڵەن پشتکەنەیەک قسە لەگەڵ یەکی بکەن. ئیزافە بۆ قسەکەی ڕەوانیش بۆ نمونە ئێستا خێزان و تۆڕە کۆمەڵاتیەکان تێکەڵ بووە توام بڵێین مانشێتی تۆڕە کۆمەڵاتیان ئێستا بابەتی خێزانیە کەسێک هاوسەرگیری ئەکات دوای سێ مانگ جیا ئەبێتەوە ئەمجارە دائەنێتەوە لەوەی کە جیا بۆتەوە دووبارە پرۆسەی هاوسەرگیری ئەکاتەوە بە کۆمەڵێک نمایشی ناو تۆڕە کۆمەڵایەتیەکان. بۆتە ئەوەی کە active ی social media کەی خۆیان بۆ بەرز کەنەوە کە ئەوە ئێمە جیا بووینەوە ئەوە نەخێر چووینەوە لای یەک بۆتە مانشێتی هەواڵ. ئەوەی سا ویستم بڕۆمە سەر مەسەلەی social media دەست خۆش بێ پرسیارێکی زۆر جوان بوو. بەڕاستی ئەوە کە من باسی پەروەردەکەم کرد ئەهاتمە سەر ئەوەش کە بڵێم سۆشیال میدیا و ئەو مۆبایلەی کە بەدەستی هەموومانەوەی هەر لە بچووکەوە هەتا گەورە و بەتەمەنترین کەس بەڕاستی ئەمە ژیانی هەموو کۆمەڵگای تێگاوە هەموومان ئەزانین یەعنی چەند بڵێین ئەمە شتێکی پێشکەوتووە چەند بڵێین کە بەرەو پێشمانەوە ئەبا بەڵام ڕێژە زۆرەکەی ئەوەیە کە ژیانی هەموومانی وێران کردووە بۆ هەموو بابەتێک نە تەنها بۆ بابەتی هاوسەرگیری ئێستا ئەو بابەتەش بۆ بە مۆدێل ئەو کەسانی کە تۆزێ بەناوبانگ خۆی ئەو بەناوبانگی نییە یعنی تۆ ناوبانگ شتێکی کەیە بابەتێکی بابەتێکی کەیە کە ئەکرێت لە بابەت لە بەرنمەیەکی کە خۆتان کەسی پسپۆربان کەن باسی کات ناوبانگ کە بە مرۆڤەوە بوو بە کەسێکەوە بوو شتێکی کەیە ناوبانگ ئەوە نییە من ژیانی خۆم لەسەر ئەم مۆبایلە دانێم بە خواردنم و بە خۆ گۆڕینم و بە جل کڕینم و بە هەموو شتێکمەوە بە هەناسەیان و بە هەموو پەیوەندیەکانمەوە ئەمە من نابم بەمە نابم بە کەسێکی بەناوبانگ ناوبانگ لە زۆر شتی ترایە کە زۆربەی کەس نایبینێتەوە و نایزانێت ئەمە پیشان ئەیات یەعنی ئەم پەروەردە شێوانی پەروەردە هەمووی ئەمەیە تۆ کچێکی 14 ساڵ سیانزە ساڵ دوانزە ساڵ بۆ پانزە و شانزە دا ئەنیشێ سەیری ئەوە ئەکا سەیری ئەمە ئەکا سەیرەکا ژیانێکی ئاوای هەیە لە ناو ئەم شاشەیە ژیانێکی جوانی وێنا کردووە بۆ بەر چاوی خەڵک بەڵام زۆربەی ئەو کەسانە کە ئێمە ئەگەر لە نزیکەوە بیانناسین سەیرەکەی ژیانەکەیان وانیە ئەسڵەن زۆر جار هاوسەرەکەی تاقەتی نیە جوابی باتەوە زۆر جار هاوسەرەکەی تاقەتی نیە لەگەڵیا بڕواتە دەرەوە بەڵام بۆ ئەکتیڤ وەکو خۆتان وتان بۆ لایک و بۆ ئەم بابەتانە ئەو ژیانەکەی خۆی ئەخاتە ناو ئەمەوە ماوەیەک ئەڵێ جیابووینەوە ئەکتیڤیان زۆر بێت دوای ماوەیەک وای لێ هاتووە ئێستا کۆمەڵگا وشیارە بەڕاستی کاتێک کە بابەتێکی وا ڕوو ئەیات تەنانەت باڵاپۆشی تەنانەت خێزانی هاوسەرەکان کە بەیەکەوە تەنانەت کە کەسێک بڕیارەیە واز لە سۆشیال میدیایانم یا واز لە گۆرانی ئەهێنم واز لەمە ئەهێنم یەکسەر کۆمێنتەکان گەر تۆ بخوێنیتەوە کۆمەڵگا هەمووی بۆی ئەنوسێ ئەڵێ بۆ ئەکتیڤە ئەڵێ ڕاست نیە ئەڵێ وەکو فڵان وەکو ئەم وەکو ئەو لەبەرئەوە ئەمە زۆر زۆر کاریگەری هەیە و نەتیجەی ئەوانەش یەعنی نازانم من ئەوەی کە دیبێتم چەند جارێک کە بە ناڕاست و بە خەیاڵ ئەم شتانە دروستەکەن بۆ ئەوەی کە ئەکتیڤیان بەرز بێتەوە بەڵام کاتێ سەیرەکەی لە کۆتادا لە ئەنجامدا نەتیجەیان هەر جیابوونەوەیە. هەر بەڕاستی جیابوونەوە. بەڕاستی جیابوونەوە. باشە مامۆستا زۆر جوان شیت کردەوە دەستت خۆش بێت. مامۆستا شتێک هەیە ئێستا زۆر باس دەکرێت دەڵێ هەم تەنهایی بێزارتەکا لە ئێستایا هەم تێکەڵ بوون بە هەندێک کەسی ئەم سەردەمەت بێزارتەکا کامیان ڕاستە و پێچەوانەکەی چۆن پێچەوانەکەی بکەین بە ڕاست؟ پێچەوانەکەی چۆن بکەین بە ڕاست؟ وەکو یەک وشە وت کە وتت لەم سەردەمەیا هەندێک کەسی ئەم سەردەمە بەڕاستی جاری وا هەیە ئینسان بڕیارەیات ئەڵێ ئەگەر من هەر خۆم بم بە تەنیا زۆر ئاسوودەترم لەوەی کۆم تێکەڵی کۆمەڵی خەڵک بم چونکە خەڵکی ئەم سەردەمە هەموومانەی بینین ئێمەش بێبەش نین لە کۆمەڵگای ئێمەش بێبەش نییە لەو هەموو شتەی کە ئەیبینین و ئەکرێت کاتێک کە تۆ لەگەڵ خەڵکانای هەست بە ئاسوودەی ناکەی زۆربەی جار تووشی کۆمەڵێ ئاڵۆزی تەکەن تووشی کۆمەڵێ شتەکەن لە ژیانە وات لێیە خۆت بڕیارەی لە ناخەوە ئەڵێی من تەنیایی هەڵبژێرم باشترە بەڵام کامیان چۆن ئەمە بکەین بەڕاست پێچەوانەکەی بکەین بەڕاست تۆ ئەگەر کەسێک بیت گەورەترین شت لە ئینسانا چییە؟ متمانە بەخۆبوونە. یانی کە تۆ متمانەی تەواوت بە خۆت هەبوو، هەستت بە کەمی نەکرد لە ناخی خۆتا. خۆی ئینسان کە زۆربەی جار کە تووشی هەڵە ئەبێت، کە ئەڕوات کۆمەڵێ شتەکات و شکست دەهێنێت لە ئەنجاما، ئەمە هەمووی لە ڕێی چییەوە ئەم هەنگاوانە ئەنێ؟ لە ڕێی ئەوەوە کە متمانەی بە خۆی نییە. هەست بە کەمییەک ئەکا لە ناخی خۆیا. ئەو هەستکردن بە کەمییە، شعور بالنقص کە بە عەرەبی پێی ئەڵێن، ئەم هەستکردن بە کەمییە وات لێکا زۆر هەڵە بکەی. بەڵام کاتێک کە تۆ هەستت بە کەمی نەکرد، متمانەت بە خۆت هەبوو، لە ناو ناخی خۆتا وات لە خەڵک کرد، ئەوەت بە خۆت وت کە من پێویستە خەڵک بێت هاوڕێیەتی من بکات، پێویستە من بڕۆم لە ناو خەڵکا بم، بەبێ ئەوەی تووشی شکست بم، بەبێ ئەوەی تووشی کێشە ببم، هەموو کەس تووشی کێشە ئەبێت، بەڵام بە وریاییەوە. ئەمە لێرە ئەقڵ دەورە بینێ بەڕاستی کە تۆ چۆن مامەڵە ئەکەی لەگەڵ خەڵکا چۆن ئەتوانیت خۆت لەوە ڕزگار کەیت و پێچەوانەکەی بکەی بەڕاست خۆت لە تەنیایی ڕزگار کەی لەگەڵ خێزانی یەکەم شت لەگەڵ خۆتا ئاشتی ناوخۆیت هەبێت. بەڵێ. تۆزێ ئەوە کەمە مامۆستا ئەوە تۆزێ ئەو کێشەکە ئەوەیە. ئاشتی ناوخۆیت هەبێ ئاشتی ناوخۆیەکە چییە؟ من لە خۆم ڕازی بم بە هەموو شتێکی خۆمەوە خۆم قبوڵ کەم ئاشت بم لەگەڵ خۆما لەگەڵ ناخی خۆما. زۆر جار کەسانێک ئەبینین لەگەڵ ناخی خۆشیانە کێشەیان هەیە، تووڕەن، ئاڵۆزن، ئینجا لە خۆیان ڕازی نین. تۆ کە بە خۆت ڕازی بووی، بە شکڵی خۆت ڕازی بووی، بە ئاستی خۆت ڕازی بووی، بە کەسێتی خۆت ڕازی بووی، ئەتوانی هەنگاوی گەورە گەورە بنێی. بە بێ هیچ شتێک و بە بێ ترس لە هیچ شتێک ئەتوانی هەنگاو بنێیتە ناو خەڵکەوە و تەنیاییشت تەنیاییت بۆ نەمێنێتەوە لەو حاڵەتانە. بەڵام دایمە ئەو کەسانەی کە لەگەڵ خۆیان کێشەیان هەیە و لەگەڵ دەوروبەریان کێشەیان هەیە دایمە هەستەکەی تەنیان. ئەگەر لەناو زۆربەی خەڵکیشا بن کە دیقەتیانەی لە کاتی قسەکردنا هەر هەست بە تەنیایی ئەکەن، ناوێرن قسە بکەن، ناتوانن قسە بکەن، ناتوانن بە دڵی خۆیان بە کراوەیی دڵەوە دایمە بە ترسەوە، بە حەزەرەوە، بە وریاییەوە قسە ئەکەن، هەڵسوکەوت ئەکەن، مامەڵە ئەکەن. زۆر جار شتێک ئەبێت ئەوان ئەیبەنە سەر خۆیان، زۆر جار هەڵسوکەوتێک ئەبێت لە بەینی دوو هاوڕێیا سوعبەتێکی لەگەڵ ئەکەن ئەو زۆر بە گەورە و بە قورس و بە گران وەری ئەگرێ، لەبەرئەوە ئەو کەسانە هەر بە تەنها ئەمێننەوە. بەڵام کاتێک کە تۆ ئاشتەواییت لەگەڵ خۆتا هەبوو، پاشانیش لەگەڵ دەور و خێزانەکەت، پاشان لەگەڵ هاوڕێکانت و ئینجا لەگەڵ کۆمەڵگا گەورەکە لە بواری کار و ئەو شتانەیە کە لە دەرەوە تووشی تۆ بن، هەتا لەگەڵ دوکاندارێکا کە ئەچی شتی لێ ئەکڕیت، یەعنی تۆ ئەبێ لەگەڵ ئەویشا ئاشتەواییت هەبێت، ئەبێ زۆر بە دڵێکی سادە و زمانێکی سادە و بە خۆشیەوە مامەڵەی لەگەڵا بکەیت. کاتێک کە تۆ وا بوویت کێشەت نییە ئیتر لە ژیانا، بەڵام کە تۆ لە هیچی خۆت ڕازی نەبوویت و کە تۆ متمانەت بە خۆت نەبوو، لەبەرئەوە دایمە هەست بە تەنیایی ئەکەیت، لەبەرئەوە بەدەست خۆیەتی مرۆڤ کە چۆن ئەو تەنیاییە بگۆڕێت بۆ پێچەوانە و بۆ بەختەوەری. ئێمە تاکێکمان هەبێ کە ئیتر بڕیار با کە ژیانی single ی هەڵبژێرێ، لەوەی لەواچە بارودۆخی ژیانی ئەو وا گونجابێ کە single ی هەڵبژێرێ، بەڵام هەنێ جار لەوانەیە کۆمەڵگاکەی ئێمە غەدری لێ بکات، من بە داوای لێبوردنەوە ئەو وشەیە ئەڵێم، کە هەمیشە لە کۆمەڵگاکەی ئێمە وشەی قەیرەی بۆ بەکار ئەهێندرێت. ئەبێ کۆمەڵگاکەی ئێمە کەواتە چۆن مامەڵە بکات لەگەڵ ئەو کەسانە و چۆن ڕێز لەو کەسانەش بگرێت لەوەی کە ئیتر بارودۆخی ژیانی ئەو ئاوا بووە کە ئەبێ ژیانی بە تەنهایی بەڕێ بکات و single بێت. بەڵێ دەست خۆش. سەرەتا باسی شتێکمان کرد یانی وتمان زۆربەی شت کە زۆربەی هەڵە کە مرۆڤ تێیەکەوێت زۆربەی کێشە کە مرۆڤ تێیەکەوێت خەتاکە هی خۆی نییە، هی دەوروبەرەکەیەتی و هی کۆمەڵگایە. کاتێک کە کۆمەڵێ قسەی پێ ئەڵێن، کۆمەڵێ لۆمەی ئەکەن، ئەم کەسە لە لاوازی خۆی ئەچێت کۆمەڵێ هەنگاو ئەنێت، دوایی بەسەر خۆیا ئەشکێتەوە. کۆمەڵگا پێی ئەڵێت، ئەڵێ تۆ بۆ هاوسەرگیری ناکەی؟ ئەوەنەی پێی ئەڵێ بۆ هاوسەرگیری ناکەی، ئیتر لە خێزانەوە هەتا دوورترین کەسی، ئەوەنە دەوری ئەیەن و زەختی لێ ئەکەن، ئەم پەستانەی کە زۆر زۆر لێ ئەکەن لە نەتیجەیا ئەو ئەڕوا کەسێک هەڵەبژێرێ ئیتر هەر کەسێکە کاتێ بەڵام کۆمەڵگا تا ئەویا لەگەڵێتی هەتاکو پاڵەکەی پێوە ئەنێ هەتا زەختەکەی لێ ئەکا و کێشەکەی بۆ ئەنێتەوە کاتێ کە هاوسەرگیری ئەکا لەگەڵ ئەو کوڕە یا لەگەڵ ئەو کچە ئیتر ئەگەر ژیانی لە ناو جەهەنەمیشا بێت کە ئیتر ناخۆشترین هەندێ جار هەر ئەو شوێنە. کۆمەڵگایە دووبارە قسەشی بکات و ئەڵێت تا ئێستا ژیانی single ی هەڵبژارد کەچی ئێستا چوو چ هەقی نییە هاوسەرگیریەکی بەسەریەوە کردووە. جارێ ئەگەر کێشەی هەبێت و ئاوا بێت سەیری ئەکات هیچ خۆی ناکا بە خاوەنی هەتا ئەو کەسانی ناو خێزانەکەی خۆشی جاری وایە کە لۆمەیان کردووە و کە پەستانیان خستووەتە سەر ئەڵێن کەیفی خۆتە خۆت ڕۆشتی ئەوەت کرد دوای ئەوەش پێی ئەڵێن وەکو قسەکەی جەنابت پێی ئەڵێ ئەڵێ تۆ بەم ئاخری ئاخریە ئەمە چی بوو ئەم زەواجە کردت تازە دانیشتبووی با هەر دانیشتیتایە لەوێوە پاڵی پێوە ئەنێن لەوێشەوە ئەو قسەی ڕەتەکەنەوە کۆمەڵگا زۆر زۆر کاریگەری هەیە بەڵام ئەوەنەی من ئەیبینم بەڕاستی جێی دڵخۆشیە ئێستا کۆمەڵگا ڕێژەیەکی باشی گەیشتووە بەو قەناعەتەی کە ئاساییە یەعنی ئەگەر کچێک یان کوڕێک دانیشێ و پرۆسەی هاوسەرگیری نەکات سەیری بار و دۆخی ئەو کەسە ئەکەن زۆر جار یەعنی بەرامبەر ئەو قسەیان کردووە فڵان کەس ژنی نەهێناوە وتوێتی جا بۆ ژن بێنێت لە ماڵەوە کێشەی نییە خزمەتی ئەکەن پارەی هەیە سیارەی هەیە خانووی هەیە ژیانێکی ئاسوودەی ناو خێزانی خۆی هەیە بە کچیش بە هەمان شێوە هەیە ئێستا و قسەیا ئەکەن بەڵام جارێ هەر ماومانە ئێمە بگەین بەو هوشیاریەی کە واز لە یەکتری بێنین و واز لە ژیانی تایبەتی یەکتری بێنین چونکە دایمە ئینسان وا جوانە خۆی بگا بەو قەناعەتەی کە بڵێ تەنها من هەقی ئەم چوارچێوەی خۆمم هەبێت کە لێرە دەرچوو ئیشی من نییە کاری من نییە با نزیکترین کەسیشم بێ با خوشکم بێ با برام بێ کاری من نییە من بێدەنگ بم خۆی ئەو کارانەی خۆی بکا من تەنها خەقی ئەم چوارچێوەی خۆمم هەیە کاتێ ئێمە هۆشیاریمان تەواو وەکو کۆمەڵگا گەیشت بەوەی کە هەر کەسە و بەس هەقی ژیان و چوارچێوەی و تایبەتی و کەسێتی خۆی هەبێت ئەو کاتە ئەو قسەی تۆ ئیتر کەمە بێتەوە و نامێنێت. بەڵام بەداخەوە لە ئێستاشا ئێمە هەندێک خێزان ئەبینین کاتێک کە جیا ئەبنەوە لە دواییان نمایشێکی وا بۆ ژیانی خۆیان ئەکەن لەوەی کە ئێمە لە کاتی ژیانی هاوسەرگیریمانە ئاوا بووین و ئێستا کە ژیانی single یەکەم هەیە ژیانێکی زۆر زۆر خۆشمە لەوانەیە لە ڕاستیشا وا نەبێت ئەمەش لەوانەیە هاندانێک تر بێ بۆ ئەوەی کە شیرازەی خێزانەکانی دیکەش وردە وردە بەرەو هەڵوەشانەوە بچێ. هەنجار هاوڕێکان لە ناو خۆیانا بە یەکتری ئەڵێن ئەوە من جیا بووم و ئێستا من ژیانم زۆر خۆشە و گەڕاومەتەوە بۆ ژیانە خۆشەکەی جارانم. ئەمەش هاندانێکی خراپ نیە بۆ لایەنە کۆمەڵایەتیەکە و بۆ کۆمەڵگا؟ بەڵێ کاریگەریەکی زۆر خراپیشە. یەک شت هەیە یەعنی گەر ئێمە بیڵێین لەناو ئیتر کەس و خێزان و کۆمەڵگایە ئەیبینین و حتا زانستی دەروونیش یعنی ئەوەی سەلماندووە ناڵێم ئەو کەسانەی کە زۆر زۆر بەدەست کەسێکەوە بەڕاستی هاوبەشی ژیانەکەیان زۆر تێناگەن لە یەکتری و ئیتر ئەها ئەگاتە کێشەکانیان ئەگاتە لوتکە ئەگاتە ئەوەی کە جیابوونەوە باشترین چارەسەرە بۆ ئەوان بەڵام ئەو کەسانەی تر کە زۆر جار یەعنی ژن هەیە لەگەڵ ڕێزم بۆ هەموو ژنان ژن هەیە هەر لە شتێکی بچووکەوە هەتاکو گەورەترین شت بەردەوام لەسەر دەمێتی بە هاوسەرەکەی ئەڵێ ئەبێ جیابینەوە ئەبێ جیابینەوە ئەبێ جیابینەوە پیاویش هەیە بە هەمان شێوە دایمە یعنی ئەو قسەیە لەسەر دەمێتی کە کێشەیەکیانە بێت یان جاری وایە بە سوعبەت خۆی ئەو شتانە بەڕاستی باش نییە بۆ بۆ گاڵتە و پێکەنینی بەینی خێزانەکان کاتێکە ئەمە بەڵام ینی توێژینەوە دەری خستووە ئەڵێ ئەو ژنانەی کە لە بەردەوام بێ منەت ئەو قسەیەکەن لەگەڵ هاوسەرەکانیان و و هاوسەرەکانیش بە هەمان شێوە لەو کاتەیە لەو ساتەیە کە جیا ئەبنەوە بڕیاری جیابوونەوە ئەیەن و بڕیارەکە لە دادگاوە یا لە دەمی خۆیانەوە دەرەچێ یا لە دەمی هاوسەرەکەیەوە دەرەچێ ئەڵێ ئەو کاتە ناخۆشترین و پەشیمانترین کاتی ساتی ئەو ئەو هاوسەرەیە چ ژن بێت یا پیاو بێت لەبەر ئەوە من بە شێوازێکی کە بۆی ئەچم و زۆربەی ڕووناکبیرەکانیش یەعنی کە باسیان کردووە و یان نووسیویانە بە هەمان شێوە ئەو قسەیان کردووە. زۆر جار لەوانەیە من کەسێکی وا بم ئیتر خۆم بەدەستی خۆم ژیانی خۆم تێکگابێت و بووبێتمە هۆی جیابوونەوەم لەگەڵ ئەو کەسەی کە لەگەڵما بووە. کاتێ هاوڕێکەم ئەبینم ژیانێکی کامەران و ئاسوودە و ئارامی هەیە پێم خۆش نییە لەبەروی من خۆم ژیانی خۆم شێواوە کەسێکی وام ئیتر خۆشی کەسم ناوێ بەختەوەری کەسم ناوێت هانی ئەیەم ئەڵێم من ئەوسا ئاوا بووم ئێستا ژیانم بایە ئەمەیە ئەمەیە ئەوەیە وێنایەکی جوانی بۆ ئەنەخشێنم کاریگەریەکەمە سەر کەسەکەی بەرامبەریشم سەر هاوڕێکەم سەر خوشکەکەم سەر پورزاکەم سەر ئامۆزاکەم بۆ ئەوەی ئەویش هانەیەم وەکو خۆمی لێ بێت واتە هاوڕێ بۆ خۆم پەیا بکەم ئەگینا قەت من باوەڕ ناکەم ئەوە ڕاست بێت زۆر جار لە شتی بەسیتەوە جیابوونەوە ڕوویە ئەگینا ئەگەر سەیری ئەو دوو کەسە بکەی چەندین جار ئێمە سەیری خەڵکمان کردووە جیابوونەتەوە یعنی بۆ ماوەیەک شۆک بووین سەرمان سوڕماوە تومانە ئەوانە کێشەیان نەبوو ژیانێکی ئاسوودە و ئارام و خۆشیان هەبوو بۆچی جیابوونەوە ئەو شتانە زۆر کاریگەری لەسەر مرۆڤەکان ئەکات بەڵام هەمووی لەوانەیە زۆربەی زۆری ناڵێم هەمووی هەموو شتێ ڕێژەیە پەشیمان بوونەوەی زۆری لە دوایە. باشە مامۆستا وەکو کۆتا پرسیاری من بۆ بەڕێزت بە کورتی چونکە کاتەکەمان زۆر کەمی ماوە ئازادیە تایبەتیەکانی کەسی تا چەند گرنگە کە لە زگوردیا هەیبووە لە ژیانی هاوسەرگیریشا بمێنێت؟ ئازادیەکان بۆ هەموو کەسێک. بەڵام سنوور بەزاندنی تیا نەبێت. بەڵێ ئازادیەکان بۆ هەموو کەسێک گرنگە ئەگەر بڵێین تاک بێت یاخود هاوسەرگیری کردبێت بەڵام بە مەرجێ کاتێک کە تۆ مناڵێ پەروەردەکەی پێی بڵێیت کە ئازادیەکان نابێت سنوور بەزێنراو بێت ئازادیش نەک ئازادی هەموو شتێ سنوورێکی هەیە هێڵێکی هەیە نابێت کەسەکان ئەو هێڵە هەر بۆ خۆیان بیبەزێنن. لە کاتێک کە تۆ ئازاد بوویت هاوسەرگی پێشەی هاوسەرگیری هەم ئەم کوڕە ئەم کچە خێزانی هەیە هاوڕێی هەیە کۆمەڵێک کەسی هەیە لە ناو کۆمەڵگایە پەیوەندیەکی باشی لەگەڵیانە هەبووە کاتێک کە هاوسەرگیری ئەکات ناکرێت هیچ لایەکیان هەم کچەکە هەم کوڕەکە ناکرێت هیچیان ئەو ئازادیەی ئەو کەسەی بەرامبەریان قۆرخ کەن. کاتێک کە سەیرەکەن ئەو کەسە ئازادیەکی خۆی ژیاوە، کاتێک کە تەنها بووە ئازادی بەڵام سنووری نەبەزانووە، ناکرێ ئیتر تۆ بڵێی مەڕۆ دەرەوە، ئەوە کێ بوو تەلەفۆنی کرد، تەلەفۆن بەکارمێنە، مەڕۆ بۆ ئەملا، مەڕۆ بۆ ئەولا، لەگەڵ فڵان هاوڕێیەتی مەکە، ئەم شێوازە هەڵسوکەوت مەکە، ئەمە مەکە، ئەوە مەکە، ئەمە وا لە کەسەکان ئەکات پەستانێکی زۆر زۆریان ئەخاتە سەر. لەبەر ئەوە ئازادی گرنگە هەبێت لە بەینی هاوسەرەکانا. ئەمە ژیانی شەریکایەتیە، هاوڕێیەتیە، ڕێزگرتن و پاشان خۆشەویستیە، لەبەر ئەوە تۆ چۆن حەزەکەی خۆت ئازادەکانی خۆت ڕەها بێت و بڕۆی وەکو جاران لەگەڵ هاوڕێکانت یەعنی کاتەکانی یەکتر بزانن ژیانی یەکتر بزانن چەند ڕێ بە خۆت ئەیەی کە ئازادیەکانی خۆت بەرجەستە بکەی ئەوەنەش ئەبێ ڕێ بەو بەرامبەرەو بەی کە ئازادیەکانی خۆی یەکێ لە هاوڕێکانمان لە ژمارەی خێزانەکەی نووسیبوو وەرەوە. وەرەوە. ئەوە کەواتە ئازادیەکانی فەرامۆش کراوە. بەڵێ بەڵێ ئەوە زۆر زۆر یان ئەو کوڕە ئەڕواتە دەرەوە لەگەڵ هاوڕێ کۆمەڵێ هاوڕێیە کە ئیتر ئەمە لەوانەیە لە ژیانی مناڵیەوە یان لە. وەرەوە تەلەفۆنیم بۆ بکردایە ئەبوایە هەستایە. ئا لە تەلەبایەتیەوە ئەمە. لە هەر شوێنێک بووینایە بڕشتایەتەوە. بەڵێ ئەگەر لە تەلەبایەتیەوە لەوانەیە ئەم چوار کوڕە بە یەکەوە هاوڕێ بن و چوونە دەرەوەیان هەبووە ناکرێ یەعنی تۆ ئەو کەسە پەیوەندەکە لەگەڵ بەڵێ نا لەگەڵ چوار هاوڕێ ئەڕواتە دەرەوە تۆ ئەزانیت ئەم ئەمەی هەیە یەعنی پێویست ناکا لێی مەنعکەی ئەمە یەکەم دووهەمیان پێویست ناکا کە ئەو دانیشت لەگەڵ ئەوان هەر پێنج دەقە جارێ تەلەفونێکی بۆ بکەی لە کوێی چیەکەی لەگەڵ کێی تەواو یەعنی تۆ زانیت کە ئەو لەگەڵ ئەوانایە و لەگەڵ ئەوان بێ سیقەی ئەوەی دروست کردبێ بێ متمانەییە بێ متمانەیی ئەو کەسەی بەرامبەری نییە ئەو شتانە هەمووی وەکو باسم کرد بێ متمانەیی خۆیەتی ئەو کەسە و هەستکردن بە کەمی خۆیەتی دایمە خەمێتی دایمە ئەترسێت ئای ئەگەر بڕوات ئەگەر لەگەڵ کوڕێکی کە بێ ئەگەر لەگەڵ کچێکی کە بێ گەر لەگەڵ هاوڕێی نزیک بێتەوە ئەگەر ئەمە بکا ئەگەر ئەمە بکا ئەمە ئیتر ئەو کەسە تووشی قەلەقی و تووشی نەخۆشی دەروونی ئەکا وای لێ ئەکات یەک دەقە چاوی لێی نەبێ ئەمە خۆشەویستی نییە ئەمە غیرەی قاتلە یەعنی کوشندەیە هەموو دەقەیە تەلەفۆنی بۆ بکە بەڕاستی تۆ یەعنی ئەمە تۆیم بڵێن نەخۆشیشە؟ نەخۆشیە تۆ کەسێتی ئەو هاوسەرەت ئەگەر مێرد بێ و ئەگەر ژن بێ کەسێتیەکەی بەڕاستی لاواز ئەکەی لەناو خەڵکا وای لێ ئەکەی هاوڕێکانی متمانەیان پێی نەبێت وای لێ ئەکەی متمانە ببێ بە گاڵتەجاڕی هاوڕێکانی تۆ ئەزانیت ئەڕۆشتۆتە دەرەوە و کەی ئەڕوا و کەی یەتەوە وازی لێ بێنە هەتاکو یەتەوە هەموو دەقەیە لە کوێی لەگەڵ کێی چیەکەی چی ناکەی نەهاتیتەوە بۆ نەهاتیتەوە ئەمە بێ متمانەیەکی زۆر زۆرە لەبەرئەوە ئازادیەکان پێویستە پارێزراو بێ لە بەینی هەردوو ڕەگەزە هەم هاوسەرەکانە بۆ بەرامبەر یەکتری ئەمە ڕێز و خۆشەویستی دروستەکات. ئێمە هیوای خۆشبەختی بۆ هەموو خێزانەکان ئەخوازین هیواداریشین کەوانەی single ن ژیانی هاوسەرگیری پێک بهێنن زۆر سوپاس بۆ ئامادەبوونت سوپاس بۆ زانیاریەکانت زۆر سوپاس. دەستان خۆش بێت.